سەرەتا بە ناوی خوای گەورە و بێهاوتا ڕێز و سڵاو بۆ تەک بە تەکی ئێوەی خۆشەویست هیوادارین هەموو کات و ساتێکی ژیانتان پڕ لە خۆشی و شادی بێت تا بە لەلایەن خۆم بچووکی ئەمە لایەک ڕەحمەت ئازەری وەرەوە مامۆستا ئەمیر خیاسی بەخێراتنی تەک بە تەکی خۆشەویستانەکەی بەخێربن سەر سەران سەر چاوان تاوەت بەخێراتنی گورەی دوانزە سوارەی مەریوانەکەین بەخێربن سەر سەران ئەرکی دەنگ لەسەر شانی کوردسزای عەزیز کاکە محەممەد محەممەدی وەروە کۆمپانیای سای فیلمی شارە جوانەکەی سەقز ئەم سەیرانە تابەت بە سپانسری ئیسرۆ سەیران کرمانشان کاکە خەلیل وەرەوە لوکسی هاتنە کاکە سەباحی خۆشەویست وەرەوە کاکە سامان خاڵی فرۆش بە سەرپەرشتی برای گەورە و خۆشەویستی خۆمان کاکە جەلال ڕاوەند زەحمەتی زۆرمان پێداوە ماندوو نەبێت هیوادارین بتوانین دڵەکانتان شاد کەین هەر لە خۆشی شادیاون تابەت بۆ مدیریەتی باختالار زرێبار کاکایی و مستەفا جۆڵا. تابەت ڕێز و خۆشەویستیمان بۆ ئوستادی بەتوانا کاک ئازاد بوزجەنگ مامۆستا ئازاد لە شمشاڵ و نایە لەگەڵمانە کاک ئازاد مامۆستا ئازاد هیوادارم توانین دڵەکانتان شاد بێت. ئەمان ئەمان گیانە تۆ قەسەم تەدەم تو حەزرەت داوت گیانە تۆ قەسەم تەدەم تو حەزرەت داوت هەر خۆم بە تەنیا قوربانی ناوت. بژی مامۆستا ئەمیر. گیانە تو قەسەم تەدەم تو حەزرەت داوت هەر خۆم بە تەنیا قوربانی ناوت دنیا بفرۆشم بۆ سورمەی چاوت خۆ من گاور نیم ئاخ خۆ من گاور نیم کەوتومە داوت. گیانە هەتا کەی جووت کەم هەتا کەی جووت کەم پاو پێڵاوە تا کەی دابێنم ئای ئای تا کەی دابێنم ئەگری جای خاوت مامۆستا میر. تایبەت بۆ سروە سەیران کرماشان تایبەت. ئۆخەی کچاکە ئاخ نەمردمایە تۆم لە هاوسەری خۆما بدیایە ئۆخەی کچاکە ئاخ نەمردمایە تۆم لە هاوسەری خۆما بدیایە تۆم لە هاوسەری خۆما بدیایە. ئەم چەنە جوان و نەرم و نیانی، چەنێ ناسک و خڕ و خەپانی. ئەم چەنێ جوان و نەرم و نیانی، چەنێ ناسک و خڕ و خەپانی. هەزاری وەک من سەرگەردان بێ، هەزاری تریش بە حەیران بێ. هەزاری وەک من سەرگەردان بێ، هەزاری تریش بە حەیران بێ. ئۆخەی کچاکە ئاخ نەمردمایە، تۆم لە هاوسەری خۆما بدیایە. ئۆخەی کچاکە ئاخ نەمردمایە، تۆم لە هاوسەری خۆما بدیایە. تۆم لە هاوسەری خۆما بدیایە. یانە نەورۆز و بەهاری ئەمساڵ، لە ڕەنگی سەوز و سپی و زەردووە. گیانە نەورۆز و بەهاری ئەمساڵ، لە ڕەنگی سەوز و سپی و زەردووە. سەرتاپا بەرگی کوردیت بۆکەم، کراس و کەوا سەرپۆش و دەسما. سەرتاپا بەرگی کوردیت بۆکەم، کراس و کەوا سەرپۆش و دەسما. ئۆخەی کچاکە ئاخ نەمردمایە، تۆم لە هاوسەری خۆما بدیایە. ئۆخەی کچاکە ئاخ نەمردمایە، تۆم لە هاوسەری خۆما بدیایە. تۆم لە هاوسەری خۆما. حەز و ئاواتیان لە بێگانەیە، دیارە مەبەستم لەو کەسانەیە حەز و ئاواتیان، ئاخ حەز و ئاواتیان لە بێگانەیە. ناحەزان ڕقیان لەم شتانەیە، ناحەزان ڕقیان لەم شتانەیە، خەوی وا خۆشیان لە ئەفسانەیە، دیارە مەبەستم لەو کاسانەیە، حەز و ئاواتیان لە بێگانەیە، دیارە مەبەستم لەو کاسانەیە، حەز و ئاواتیان لە بێگانەیە. ئۆخەی کچاکە ئاخ نەمردمایە، تۆم لە هاوسەری خۆما بدیایە، ئۆخەی کچاکە ئاخ نەمردمایە، تۆم لە هاوسەری خۆما بدیایە. بژی مامۆستا. ئەحسەن مامۆستا ئازاد. پێشکەشتان ژێر. بژی.